ساتی دەستپێکی بانگەشەی هەڵبژاردنە، تیمەکانی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری لە سەرجەم ئەنجومەنەکانەوە بە گوڕ و تینەوە پۆستەر و فلێکسی لیستی 147 ی کۆمەڵی دادگەری هەڵدەواسن. ئێمە لە کاتژمێر 12 ی شەو دەستمان بە بانگەشەی هەڵبژاردن کردووە بۆ پەڕلەمانی کوردستان وەکو مەڵبەندی سۆران لە سەرجەم سنووری ئەنجومەنەکانی حەریر و خەلیفان و ڕەواندوز و سۆران و هەروەها لە باڵەکایەتی و لە لە سیدەکان لە هەموو ئەو شوێنانەی کە سنووری مەڵبەندن. خوازیارین کە دەنگدەرانی کۆمەڵی دادگەری ئەمجارە و دەنگدەرانی کوردستان بەڕاستی هەموو ئەو نەهامەتی و ئەو قەیران و ئەو ناڕحەتیانەی کە دەسەڵات بەسەر ئەو میللەتەی هێناوە لە بەرچاویان بێ و متمانەی خۆیان بە لیستی 147 ی کۆمەڵی دادگەری بدەن. هەر ئامادەشین ان شاء اللە بە هەموو شێوەیەک لۆ سەرخستنی لیستی کۆمەڵی دادگەری و کاندیدەکانی کە کاندیدی دلسۆز و دەستپاکن ان شاء اللە کە سەرکەوتوە بن و دەستخۆشی لە هەموو تیمەکان ئەکەین لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان خوای گەورە پاداشتیان داتەوە دەستخۆشیان لێ ئەکەین. بانگەشەکارانی لیستی 147 ی کۆمەڵی دادگەری داوا لە هاوڵاتیان دەکەن متمانەی خۆیان بە کۆمەڵی دادگەری و کاندیدەکانیان بدەن تا وەک هەمیشە دەنگێکی دلێر بن و بەرگری لە مافی ڕەوای هاوڵاتیان بکەن و زوڵم و ستەم ڕابگرن. وە خوازیاریشم خەڵک ئەهلی وەفا بێ بۆ کاندیدانی کۆمەڵی دادگەری و دەنگ بە لستی 147 بدەن و دەنگ بە کاندیدەکانی بدەن. خەڵکی هەرێمی کوردستان دەبێ ئەو قەیرانانەی لەبەرچاو بن، جا هەر لە قەیرانی بێ مووچەیی و قەیرانی بێ متمانەیی، قەیرانی بێ کارەبایی، قەیرانی جادە و ڕێگاوبان و قۆرخکردنی دەسەڵات و دەست بەسەرداگرتنی سەروت و سامانی ئەم خەڵکە، هەمووی ئەو خەڵکە دەبێت لەبەرچاوی بێ. خەڵک لە چوار ساڵ ڕۆژێکی هەیە، دەقەیەکی هەیە، ئەتوانم بڵێم سانیەیەکی هەیە بۆ دەنگدان. ئەو دەقە و سانیە دەتوانێت ئیستغلال کاتن. پاڵپشتێکی گەرمی ئەم لیستە ئەکەین، لیستی 147 ی کۆمەڵی دادگەری. بەڕاستی ئێمە پاڵپشت دەکەین هەم بە دڵسۆزی و ئینشاڵڵا بە خۆبەخشی بەشدارەبین لە هەڵمەتی هەڵبژاردن و سەرخستنی ئەم لیستە، چونکە ئێمە وەکو گەنج و لاوان بەڕاستی ئومێدەکان و هیوامان زۆر بەم بەم بە ئایندەی ئەم حیزبە هەیە. کۆمەڵی دادگەری و نوێنەرەکانی لە پەرلەمان لە خولەکانی ڕابردوودا هەمیشە دژی ستەم و نادادی وەستاونەتەوە و لەو پێناوەشدا باجیان داوە. کۆمەڵی دادگەری کوردستان بە لیستی ژمارە 147 و بە کۆمەڵێک کاندیدی بەهێزەوە بەشداری لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دەکات و ئومێدی بە هاوڵاتیانی هەرێمی کوردستان هەیە بۆ ئەوەی دەنگ بەم لیستە بدەن و ئەو زوڵم و ستەمە ڕابگرن کە ساڵانێکە لەلایەن دەستەڵاتی سیاسی لە هەرێمی کوردستان بەسەر هاوڵاتیان سەپێنراوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای خەلیفان.